بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام علیکم ورحمة اللە وبرکاته. لە کتاب البیوع لە کتابی منهاج الطالبین و عمدة المفتین ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ دەرسی ڕابردوو باب الاصول والثمارمان کرد. ئەمڕۆ گەیشتینە سەر فەسڵێکی تر، ئەو فەسڵە باس لە فرۆشتنی بەروبووم و زەڕع کشتوکاڵ دەکاتن و بەدوی صلاحهما یانی پێگەیشتنیان، بەدوو یانی دەرکەوتن، صلاح یانی پێگەیشتووە. دەفەرمێ ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبی فەصل، باس بە ناونیشانی فەصلێک تەرجمەی کردووە بە فەصل. ئەو فەصلە گوتمان باس لە فرۆشتنی بەروبووم و کشتوکاڵ و بە دەرکەوتنی ئەو بەروبوومەیە. دەفەرمێ یەجوز بەیع الثمر، دروستە بەروبووم بفرۆشرێتن کەنجی بعد بدو صلاحه، بدو یەعنی ظهور، پاش بە دەرکەوتنی، صلاح یەعنی پێگەیشتنی، ئەوە کاکە پێگەیشتوە، جا ئەو بدو صلاحه ئەوە ئیشاڵە بەخۆی تەعریفی دەکاتن، بۆیە لێرە لەسەری ناڕۆین، بەخۆی دەفەرمێ وهو ئەوها ئەوها باس دەکاتن. ئە جا ئەو بەرومەی کە تو دەیفرۆشی دەتوانی مطلقا، موتڵەق لە موقابیلەکەی چیە؟ بشەرتی قەتع بیبڕی یان بشەرتی ئیبقا هێشتنەوەی. موتڵەقەن ئەوەی هیچ نەبی کاکە من ئەو بەربووتەم فرۆشتە تو، نەک بە مەرجی بڕین نە بە مەرجی هێشتنەوە. ئە هەروەها دروستیشە یجوز بيع الثمر بعد بدو صلاحه بشرط قطعه، ئەو واوە واوە عەتفە لەسەروی، دەکرێ بە مەرجی ئەوەش کاکە من ئەو بەروومەت دەفرۆشمێ بەڵام بەو مەرجەی دەبێت تو چی بکەی؟ بیبڕی. و بشرط ابقائه، بەو مەرجەش دەتفرۆشمێ کەوا چیە؟ بیهێلیەوە. کەی پێگەیشت مانگی شەشە هەفتە چەندە بەربووم هەر یەکە و کاتی خۆی دیاری کراوە. ئەوەش بە بەڵگەی چی ئەو حەدیثەی کە متفق علیه ئیمامی بوخاری و مسلم گێڕایتەوە لە عەبدوڵای کوڕی عومەر ڕەزای خوای لێ بێ کە فەرموویتی أن النبي صلى الله عليه وسلم نهى المتبايعين عن بيع الثمرة حتى يبدو صلاحهما. پێغەمبەری خوا نەهی لە هەردوو کڕیار و فرۆشیار کردیە بەروبوومێک بفرۆشرێت تاوەکو پێدەگا بە دەردەکەویتن. کەواتە مەفهومەکەی وایە ئەگەر پێگەیشت نەبیتن، پێ نەگەیشتبیتن، بدووی سەڵاحی نەبیتن، ناکرێ بفرۆشرێ. ئه ئەوە زانیمان دروستە بەروبووم پاش چێ؟ پاش پێگەیشتنی، بعد بدوی صلاحه، بە موتڵەقی، بە شەرتی قەتع، بە شەرتی ئیبقاء. وە هەروەها وقبل الصلاح ئەدی پێشی پێ بگاتن، دەکرێ هیچ بەروبوومەک هەیە بەر لەوەی پێش بگا ئینسان بیفرۆشی، دەفەرمێ وقبل الصلاح ان بیع منفردا عن الشجر، ئەگەر هاتوو بفرۆشرێ، ئەگەر هاتوو بفرۆشرێ بە چ؟ بەس بە منفردی، یانی بەس بەروبوومەکە، یانی دارەکەی نەداتێ. ئێ سەڵاحیشی نەبووە پێ ڕانەگەیشتە، دەفەرموێ لا یجوز، ئەوە دروست نیە، لەبەرئەوەی پێغەمبەری خوا فەرمووی ناکرێ ئەتوو شتێک بفرۆشی تاوەکو پێگەیشتوو نەبیتن، الا بشرط القطع، مەگەر بە مەرجی قەتع بی، بڕین، بەڵام لێرەش مەرجێکت بۆ دادەنێ، ئەو مەرجە چیە بەڕێزان؟ وان یکون المقطوع منتفعا به، غێرت بەربوومەکە دەداتێ هێشتا پێڕا نەگەیشتی ئەوەنیا بە مەرجی بڕینیشت دەداتێ، ئێ دەبێ ئەوەش مەرجی هەیە، خۆ تو هەموو بەربوومێک دەکرێ پێڕا نەگەیشتیەوە بە مەرجی قەتعیشت بداتێ؟ نەخێر، دەبی منتفع به بی، دەبی سوودی لێ ببینی. چیە وەکو سوودی لێ بینی بەڕێزان؟ یعنی ئێستا بۆ نمونە باوی سەرەتا پێ ڕادەگا چ پێ دەگوترێ؟ چەقێڵە، چەقەڵە، چەقێڵە چ پێ دەرێن؟ چەقەڵە ها؟ یعنی دەچخورێ و خۆشیشە و لە بازاریش پارەش دەکاتن. جار وایە کابرا وانەیە ئەو سوودەی لەوی بکاتن وەکو ئەوی ڕابوەستا تاوەکو مانگی دە باوی پێ ڕادەگا وشک دەبی و بەسەر باوی بکە و بە داران بهینە خوارێ و خڕی کەوە بڕۆ بە کیلۆ بفرۆشی ئەو کاتی قازانجی وا هەست دەکەم قازانجی باشتریش بی. تووشی زەرەری ئەوەش نابی سەر باوی بکەوێ جە بەر بیەوە جێیەکی بشکێتن یعنی ئەو هەموو قازانجەی ئەوە دەکرێ یعنی چەقێلە چەقەلە دەفرۆشرێ چەقێلەیە وابزانم چەقێلەی پێ دەرێ نازانم چەقەلە نییە ئێ پەسیرە ئێ پەسیرەش ماشەڵڵا هەند ترشە ئەوە دەرێن وەختی ئەو کاتی پێڕا دەگا لە ناو دۆڵمەی خۆشە پێی ترشکەی لۆکنە ئەو کەسانێک کە حەزیان لێیە ها نەگەوانەی ڕچیان لێیە. ئێ پەسیرە ئێستا پەسیرە پێ ڕانەگەیشتیە و ترشایەتیەکەی ئیستیفادەی لێ دەکرێتن. خورمای نەگەیشتوش ئەوەشمان هەیە لە عەرەبی بەلحی پێ دەگوترێ بەلح بالحائی ئەوەش بە هەمان شت پێش نەگەیشتیە و دروستە ئەوانە چونکە منتەفعین بهی ئەوانانە سوودیان لێ دەبیندرێ بەڵام لە کە کومەث کە کومەثرا کە کومەثرا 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 یعنی هەرمێ هەرمێ عەدەدی وایە تا پێڕانەگا ناخورێ ئەوە ناکرێ ئەوانی ئەوە ناکرێ. کەواتە لێرە بەڕێزان جایز نیە تو شتێک قبل بدوی صلاح ئیلا بە مەرجی قەتع لێ بکاتەوە و هەروە سوودیشی هەبیتن وەکو پەسیرە و چەقێلە و خورما پێ نەگەیشتو ئەوانەی کە تازە باس کرایە بەڵام هەرمێ نابێت چونکە هەرمێ تابعەتی وایە تا پێڕنەگاتن نابیتن بەڵێ. ئەجا ئەوە دروستە ئەوە ئەگەر کاتی هەبی ئێ وقیل إن كان الشجر للمشتري ئەدەگێ هاتوو دارەکە ئی چێ بوو؟ مشتری بوو یعنی مشتری نەک بەس بەربوومەکە نا چی کڕی بووە دارەکەشی کڕی بوو دەرێ جازە بیلا شەرتن ئەوە جائیزە هیچ مەرجشی ناوێت چۆ دارەکەشی خۆیتی خۆ کابرا ناتوانێت بڵێ وەڵا من بەروومەکەی پێش وەخت لێ کڕێ دوای دارەکەشی لێ کڕێ وەڵا دەبی لێشکێ واخ لۆ لێ کات و دارەکەی خۆیتی وانیا کاتە هیچ لێرە پێویست بەو شەرتە حتا گە شەرتەکەش دەم لە بەرەوەی دارەکەی خۆیتی بۆی نییە کڕیار لەسەری بکاتە مەرج. هەتا ئیمامی نەوەوی لێرە تاکید دەکاتەوە، قلت فإن كان الشجر للمشتری ئەگەر هاتوو دارەکەش لە بۆ مشتری بوو وشرطنا القطع بە مەرجی دابوو کاکە دەبی لێشی کێوە دەرێ لا يجب الوفاء به لێرە واجب نییە وەفای پێ بکاتن چونکە دارەکە ی خۆیتی کە مادەم دارەکەی خۆیتی لێ ناکەمەوە کاکە من تازە بە پەسیرەیم بۆ منە لێ کڕی وەنیا دوای دارەکەشم لێ کڕی ئەگەر شەرتی قەتعیشم هەبوو تازە مادەم دارەکەم لێکرا لێ ناکەم و کەنجی پەسیرەکە بۆ چ بۆ ترێ خۆش بوو ئەو کاتی لێ دەکەمەوە ئەوە زیاتر بەڕێزان باسی ئەو بەربوومە دەکەین کە لەسەر داری بی ها ئەگەر لێ ببۆوە بە جیاواز ئەوە هیچ ئیشکال لە فرۆشتنی نییە ئاگادار بن ها ئەوە زیاتر باسی ئەو بەروبوومە دەکەین کە لەسەر چیە لەسەر داری وەیە والله أعلم. ئه وإن بيع مع الشجر ئەو دیسان تکرار هەر دەتوانین بلێن تاکیدیش ئەگەر هاتوو دەگەر بەروبوومەکە بە هەمان شت دەگەر دارەکەشی فرۆشت بێ جاز بلا شرط ئەوە جائیزە بەبێ هیچ مەرجی دابنێ حتا دەفەرمێ ولا يجوز بالشرط قطعي نابێ شرطی قطعی لەسەر دابنێ چونکە دارەکە ئی خۆیتی داری خۆیتی بەڕێزان ئەوە باسی بەروبوومان کرد ئەو جاری باس لە زەرعی دەکەین زەرع زەرع یعنی سەوزایی و شتی وا جا سەوزایی ئەمە قەرسیلمان هەیە پەرێزمان هەیە پەرێزەوە دوای گەنم پێ قەرسیل بەخۆی گەنم کە تازە پێشی گوری بداتن چ پێ دەرێن بەژنی پستێک بسوتەک پەیدا دەبیتن بەڵام هێستا گوری نەدایە قەرسیلی پێ دەگوترێەوە پەرێز دوای بڕینە دوای کە دەبڕێتن ئەوەی کە دەمینێتەوە ئەو چ پێ دەڵێن وشکەکە ئەوە پێی دەگوترێ پەرێز. سەوزە و شتی واش هەیە کابرا یانی بۆ نمونە وێنزێ دەفرۆشی بە بە سەوزایی یان جاروەها چ پێ دەڵێن عاردێکی گەورە هەمووی کەرەوزی چاندیە تەڕەتولەی چاندیە دێ ئەوەی دەفرۆشیتن بزانین حکمی ئەوەی چۆنە بەڕێزان. دەفەرمێ ويحرم ئیمام نەوەوی ڕەحمەتی خوای دەفەرمێ حەرامە بەیع الزرع زەرع یعنی کشتوکاڵ چ کشتوکاڵێک الأخضری ئەوەی کەوا چیە سەوزە فی الأرض لە زەوی ئەوە ئیلا بە یەک مەرج دەبی ئەوی چیە بشرطی قطعی بە شەرتی ئەوەی کە قەتعی کە یعنی بۆ نمونە وێنزەی کڕیە کابرا پارچە عاردێکی کڕیە وێنزەیە بە چ مەرجێک کڕیتی بە مەرجی قەتع یەکسەر کاکە دێتن حەیوانی خۆتە یان دەبڕیتەوە یان حەیوانی زاروا زۆر جار وایە کابرا بۆ حەیوانی دەکڕێ وەنیا حەیوانی تێدەکات و ئەو حەیوانەش عادەتی وایە یەک جار کە لێ دەدا چی لێ دەکا دەبڕێتەوە بەس ئاگادار بن بەڕێزان بە شەرتی قەتع بێ یەک جار بۆی هەیە ها یەک جارێ حەیوانەکەی لێدا و گەیاندە سەر زەوی خەلاس تەبیعەتی وێنزە وایە چ دەبتەوە شین دەبتەوە ئەگەر شەرتی قەتع بوو جاری دووەمی بۆ نییە ئەگەر شین بووە بەڵام ئەگەر بە شەرتی قەلع بی هەرچێشان بی ئەوە دیسان بۆ هەیە هەتا وەکو ئەو چی پێ دەرن ئەو ڕێگا بیداتەوە مادام قەلعە چونکە غێر تا من بنی دەرێنم وەنیا بۆ مەرجێ ئەوە بزبط بۆیە ئاگاداری ئەوە بن یانی ئەگەر ئایا دەمینێتەوە یان نامێت یان مەسەلەی کەرەوز یان تەڕەتورە وەنیا بە شەرتی قەلعە وەنیا قەتعە یەک جارەت و بۆت هەیە چیا ببڕیوە لەوانەیە هەفتەش کە چی لێ سەرە نوێ یعنی یەک جارت بۆ هەیە زیاترت بۆ نییە مشتری یەک جاری بۆ هەیە. ئەوان هەر زیادیان بە دوا دێتن ئەجا دەبی لێرە دەبی تفاقە چی بکەنە نێوانیان خۆ کابرا نەیداتێ بە مەرجەوەی چ پێ دەڵێن بە قەتعی بە شەرتی قەتعی بداتێ قەتع هەموو سارێ ئاو بدێتەوە هەشی نەبتەوە کابرا زەرەری تو نا نایکە بە نوعی ناکە لەوی بە نوعی ناکە بەڵێ ئاخرا مەرجی هەڵکەندن و هیچ ئەو جیاواز یەک زار هەڵدەکەندی و تەواو ئە ئەوە گوتمان ئیلا گەر بە شەرتی چ بی قەتع بێ لێرەش قەرسیل و سەوزە ئەوە پێش ئەوەی پێ بگات یانی نە نە مرۆڤ نە مەسەلەی حەیوان و شتی وا گیانلەبەر کەوا سوودی لێ نەبینیتن فإن بیع ئەدی ئەگەر هاتوو ئەو زەرعە فرۆشرا بەڵام معها لە گەیریشی چدا بوو ئەو هاکە لە بۆ ئەرزی دەگرتوێ یعنی هەستا بوو هەم زەرعەکە کشتوکاڵەکە هەم زەویەکەشی دەگەر کڕی بوو ئەو وحدە یان چی کڕیبوو بەس بەروبومەکەی بەس زراعەتەکەی کڕیبوو بعد اشتداد الحب اشتداد یعنی دنک ڕەق بووە گەنم عادەت وایە کە دوا دنکی چی لێ دێتن ڕەق دەبیتن اشتداد ئەو پێی دەگوترێتن جاز بلا شرط ئەو کاتی دروستە بەبێ مەرج لأن الأول دەفەرموێ کە بەیع ثمر وەکو بەیع ثمر وایە مع الشجار ئینجا دەفەرمێ ویشترط لبیعه وبیع الثمر بە مەرج داندراوە بۆ فرۆشتنی زەرع بعد الاشتداء یعنی دنکەکان ڕەق ببن وبیع الثمر بەروبوومەکان بعد بدو الصلاح پاش چی؟ پاش پێگەیشتنی ظهوره المقصود ظهور المقصود یعنی تو بۆ نمونە مەبەستەکە چیە؟ ئەوەی کە مەبەستە کە پێ ڕابگا وەنیە بەدەر بکەویتن وەکو چ نمونەی باشتەکان دەکا کەتین هەنجیر هەنجیر وایە تەبیعەت وایە پێ ڕادەگا دیارە وەنیە ئێ عینەب ترێ شعیر شعیر مەبەستی پێ ئەو جۆی خۆمان نییە ئەوەی کە گەرم و جۆی خۆمان هەیە دەیچینن نازم گوڵە پێغەمبەری پێ دەڵێن شتێکی ئەوهایە ئا ئەوە جیاوازە باشە ئەو شعیرە مەبەستی پێ ئەوەیە کەواتە لێرە دەکرێت و ئەوانە کە بەدەر کەوتن یانی بعد بدو الصلاح بەدەر کەوتن ظهور المقصود کە مەبەستەکە تین ئێستا تین بەخۆی دیارە هەنجیر کە پێ ڕادەگاتن یان ترێ یان شەعیر و ئەوانەش لە پێش چاوی دیارن چونکە هەنجیر دار هەنجیر کە چ پێ دەڵێن ئەوەی دەداتن هەنجیر دەبڕ سێر کە دیارە چە هەنجیری دایە کۆکونیەوە نیە ترێ وشەکانی دیارە ئەو شەعیرە و گورە پێغەمبەرە بە هەمان شت دنکەکانی لەناو دیارە ئێ گەنمە شامیە نازانم وەڵا ئێ ئەوانە دیارن یعنی سەیر کە لە پێش چاوت دیارە کەوا چۆنە چۆن نیە ئەدی ئەو شتانەی کە دیار نیە وەکو چی ئەدی وما لا یورا حبه کە حنطة گەنم ئێستا گەنم کە گوریدا دیارە یان دیارە چۆنە چۆن نیە ناوکەکەی دیار نیە وەنیە دنکەکان دیار نیە عدس نیسک بە هەمان شت ئەوەش دیار نیە. دەفەرمێ ئەوانە چیە؟ وما لا یری حبه کالحنطة والعدس فی السنبل ئەوانە لەناو چیە؟ لەناو گوڵەکەی خۆی دەمێنێتەوە. دەفەرمێ لا یصح بیعه دون سنبله ناکرێ بیفرۆشی بەبێ گورەکەی. ولا معه ناکرێ بشیفرۆشی حتی لەگەر گورەکەش. لەبەر چی دەڵێ بەڕێزان ئەوە نابیتن؟ چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە دەفەرمێ نهى رسول اللە صلی اللە علیه وسلم عن بیع السنبل حتی دەفەرمێ یبیض تاوەکو سپی دەبێ لای خۆمان زەرد دەبێ وانە زەرد و ڕەق دەبینن کە پێ ڕادەگات. ئاجا فەریکە نۆک ئەگەر حالەتێک ئەگەر شتێک کرا سوودی هەبی بەبێ ئەوەکە دەکرێ و حالەتانە حالەتی جیاوازن ڕێیان پێدرایە. دروستە ئەوە دروستن ئەوانە چونکە دیارن ئەوانە دیارن و دەزاندرێت چۆنە بەس ئێستا گەنمی ناو ئەوەی کە بۆ ئەگەر ئیسیفادە لە فەریکەکەی نەکەی مەبەستمان بتەوێت دنک وەکو دنک وەنیا دیار نییە پێشی ڕەپێ ڕابگاوە نیە نازانی چۆن سکۆر ناو گورەکەی نازانی چۆنە ئەدی هەندێک شت هەیە توێکڵی هەیە بەڕێزان ئەدی ئەوانە حوکمیان چۆنە؟ ولا بأس بكمام كمام یەعنی دەرێ بکسر الکاف وعاء الطلع یەعنی بەروبومەکەی دەشارتەوە توێکڵە لا دەفەرمێ لا یزال عند عند الاکل یەک لەوانە هەنار ئێستا هەنار هەتا نەیخۆی توێکڵەکەی لێ ناکرێتەوە وەڵا وابزانم ئێستا باوەش دەفرۆشن چ پێ دەڵێن تاکوتان دادەکوتن بەس دنکەکەی وانیا بەس بەخۆ تەبیعەتی وایە هەنار ینی ینی هەتا نەیکڕی بە توێکڵەکەی نەیکڕی ناخورێ وانیا چونکە بەخۆی عادەتی وایە و تامەکەش لە توێکڵەکەیدا نەک توێکڵەکەی بخۆی نوێیەکەی ینی هەتا پارێزگاری لێ دەکا وانیا وەکو ئەوە نییە کە دوو داکوترابی بە جیاواز دانرابی. کەمێک تامی ئەوە دەبیتن. ئێ بۆیە دەفەرمێ لا یوزال الا عند الاکل وەکو ڕومان مۆز مۆز تەبیعەتی وایە تا پەلکی نەکەیەوە ناخورێ بەتیخ شفتی گندۆرە ئەنا میان وێ تا پەلکیانێ نەکەیەوە ناخورێ. ئێ ئەدی هەیە دوو پەلکی هەیە وما له کیمامانی دوو پەلک وەکو الجوز جویز پەلکی یەکەمی کە پێ ڕادەگا کەسکەکە دواتر ڕق دەبی و پەلکە و لێ دەکرێت و ئەزە پەلکێکی چی دروست دەبی پەلکێکی ڕق و جارێ پەیدا دەکاتن وەجیز تەبیعەتی هەیە بە کاکڵیش نازانم خواردنیانە زۆر خۆشە زۆر بەتام و خۆشە ئێ ئەوە دووی هەیە ئەی باوی عینە پەلکەچی خۆی ڕەقەکەیە لێ دەبتەوە دواتر یەکەچی ڕەقیشی لە ژێرەوەیە نیە سەقەرە ڕەقەکە باقلە پاقلە بەس لێرە پاقلە ئێستا باز دەکەین ئەو پاقلەی مەلە بازاری دەکرین ئەوی بەتەڕ دەکرین ئەوە جیاوازە پاقلەی تەڕ جیاوازە یعنی مەبەستی لێرە چیە پاقلەیەک لە ناو ئەوەی خۆی چی پێ دەڵێن کیسەکەی خۆی هیشک بووە ئەوە نابیت نەک ئەو پاقلەی تەڕەی کە ئەمە ئێستا لە بازاڕ بە کیلۆ دەکڕی ئەوە یان دنکەکان هاتینە دەرێ و دیارە و دنکی هاتە دەرێ واضحە ئەوە الباقلا دەفەرمێ ئەوانە باس دەکا وما له كمامان كالجوز واللوز والباقلاء يباع في قشره بەڵام بە چیان دەفرۆشرێ الأسفل ئەوی ژێرەوە نەک ئەوی سەرەوە نەک ئەوەی سەرەوە. باوی ئەغلب گوایە وەزام ئێستا لە بازارێش هەمووی پەلکی لێ کرایتەوە پەلکە ڕەقەکەی مایە وەنیا تەبیعەتەکە ئێستا ئەو هەیە پاقلەش کە هیشک دەبی هەمووی لێ کرایەتەوە لە ناو ئەوەی خۆی هاتە دەرێ. دەکرێ دەکرێ ڕۆژگار هەندێک شت هەیە شێوازەکەی بگۆڕیتن بەس تەڕ ئەو فستەقە یان وشکە ئەقل شتی تەڕ جیاوازە ئێستا چ دەڵێ سەیرکە دەفەرمێ ولا يصح في الأعلى بەوەی سەرەوە دروست نییە وفي قول يصح إن كان رطبا ئێستا پاقلە تۆ دەکڕی هەمووی تەڕە چیە پاقلەیە و ئەوی کەچی پێ دەرێن لۆبیا وە نامیان وایە بە تەڕی وەنیا لە ناو بەرگەکەی چی پێ دەڵێن فاسوان ناو بەرگەکەی خۆیتی بەسە تۆ بە تەڕی دەکڕی ئەوە وەفی وەجی نە وەجە دروستە کەواتە لێرەش ئەو فستەقە لەسەر ئەو وەجەی مادام بە تەڕی دەکرێتن دروستە یعنی يصح إن كان رطبا ها رطب يعني چیە یعنی تەڕ بیتن بدوی صلاح چیە بەڕێزان؟ پێگەیشتوو چیە؟ دەرکەوتن و پێگەیشتوو. و بدوی صلاح الثمر چیە؟ بەخۆی باس دەکاتن دەفەرمێ ظهور مبادئ النضج نضج یعنی پێگەیشتن گەین ئەمە گەینی پێدەنا پێگەیە یعنی پێگەیی بیتن ئێ والحلاوە هەندێک هەیە چیە شیرناتی بەڵام تام حلاوە شیر نییە تامە بەڵام ئەوانە لە چیان بەڕێزان دەرفی ما لا یەتەلەوەن ئەوانەی کە لەونیان نییە کە لەم بێڕەنگن ئاه ئێستا بەخۆی نەخل عیناب وەنیا هەرچەندە ئەوانە حسابی ڕەنگشیان بۆ دەکرێتن چونکە پەسیرە وچی تازە دەرێن بەرەکەی دایە نازانم ئەگەر شارەزایتان نەبی دنک دنک عادەتی وایە ڕەش دەبی لە دنک دنک دەست پێ دەکاتن ئەوجا بیدایەت ماشاءاللە لە پەسیرەی هەن بزر و هەن ترشە شتی و هانێ دوای سەبر سەبر بەرەو چ دەڕوا شیر نەبی کە بەرەو شیرنی دەڕوا ڕەنگی ڕەش دەبی ئەوگە تری ڕەش بیەوە مەبەستمان تری ڕەشە گەنا ترێ سپی و ترێ نەوعیت کەشمان هەیە وەنیا بەس تری ڕەشە و عادەتی وایە جوانی باخ و شتیان هەیە تەماشا دەکەنی وەختی ئاودان و شتە بەناو دادەسی ئەو دنکانە زۆر خۆشن کە لێ دەکەیتەوە چونکە تازە خەریکە پێ ڕادەگاتن بەس ئەو کات دەبی ئەو دنکە ڕەشانە لێ بکەیەوە کە پێ ڕاگەیشتە چونکە ئەویتکەی نەبووە ئێ کەواتە یەکەم شت مبادئ النضج یعنی پێگەیشتن نضج و الحلاوە فيما لا يتلون وفي غيره ئەدی ئەوەی کە بە لەون پەیدا دەبیتن بأن يأخذ في الحمرة أو السواد دەبینی شت هەیە دەبی سۆر بێ ئێستا زەردەرو دەبی چ لێ بێ زەرد دەبیتن زەردەرو بیدایەت کە پێڕادەگا سەوزە وەنیا سەبر سەبر زەرد دەبی زەرد دەبێتە تەواو پێڕادەگا وتا لە حەدی خۆی ئەگەر لێت کردو باشە کەنا تەبیعەتی وایە چ لێ دێ بەرەت ئێ ئەوە مەسەلەی مشمش ئەوانە یعنی هەیە بە ڕەنگە ئێستا ترێ عادەتی وایە ڕەنگەوە نییە ترێ عادەتی وایە چییە ڕەنگ مۆز چی لێ دێتن؟ زەرد دەبیتن یعنی هەیە ڕەنگە هەنجیر نا هەنجیر گەینە هەنجیر دەگەیتن ڕەنگ نییە ڕەنگ کەمەک مساعدت دەکا کە پێگەیشت یان پێ نەگەیشت بەس ئەوەی جیاوازە هەنجیر هەنجیرە هەموو جار بە دەست لێدان دەزانی ها دەست دەکەیتێ دەزانی پێگەی یان پێ نەگەی ئەجا هەندێک جار هەیە ماشەڵا هەند دەستەکانی هەنجیر ڕەقەی هەمووی نەرمەکەن بەخۆی ئەوانەی هەنجیر شارەزا بن هەندێک هەنجیر هەیە سبحان اللە لە سەیرکردنی دەزانی یعنی لێوەکەی زۆر زوو ئەوە دەبی لوس دەبی لوس هەندێک نەوع هەیە هەندێک نا تا دەستی نەکەی یێ نازانی کەواتە ئەوە ڕەنگ نییە هەنجیر ئەگەینە ئەو جیاوازە حتا ڕەشەکەش لۆ جاروا ڕەش ڕەشە دەستەکەی هەن ڕەقە ماشەڵا شتی وانە نانا ئەو ئەوش گەینە ئەویش گەینە ئەوانە ئەوانە حسابی گەینیان بۆ دەکرێتن بەس هەیە حسابی ڕەنجیان بۆ دەکرێت ڕەنگ ئێستا زەردەرو جاروا زەرد بۆ بەسێشە تاو ڕەت تامی خۆش نەبووە وەنیا تامی تەواو خۆش نەبووە کەواتە لێرە هەیە ڕەنگە هەیە پێگەیینە بۆیە دووشتی دانایە مبادئ النضج پێگەیشتن گەیین یان حەلاوەیە حەلاوەکە چ بووە یان ڕەنگەکەیە ئەو ڕەنگەی کەوا هەیبیتن ڕەنگەکانیش گوتمان لە بەروبوومێک بۆ بەروبوومێک دەگۆڕێتن ويكفي بدو صلاح بعضه وإن قل تا ئینسان تۆ کە بەروبوومێکت فرۆشت جار وها دەبینی ئەگەر هەندێک پێگەیشتبی بەسە ئەو باخچە حسابی چ بۆ دەکرێ؟ حسابی پێگەیشتنی بۆ دەکرێت. ئەگەر هەندێک هەتا دەرنەگە دنکێک پێ ڕاگەیشتبی ئەو باخچە حسابی چ بۆ دەکرێ؟ پێگەیشتنی بۆ دەکرێ. وإن قل با کەمیش بیتن با دانەیەکیش بی. ئەدی جارا کابرا دوو باخچەی هەیە دەرسی ڕابردووشە کە بەبیرتان باسمان کرد گوتمان یەکیان لە گەرمیانی یەکیان لە کوێستانی هەیە یانە گەرمیانەکە لانێ مانگێک زووتر پێشی کوێستانەکەی پێ ڕابگات لێرە حسابی چیان لۆ دەکەی ئایا کابرا ترێی گەرمیان و ترێی کوێستانی وەک یەک لۆ حساب دەکەی؟ نابێ ئەوەی گەرمیان پێ ڕاگەیشتە ئەوی کوێستانەکە هێشتا هەر مایە. دەفەرمێ ولو باع ثمرة بستان بەروبوومی باغێکی فرۆشت ئەو بوستانەین یان دوو بدا بدا ئەلفەکە ئەلفی تەثنیە ئاگادار بن باشە صلاح بعض یعنی ئی هەندێکیان پێ گەیشتبوو هەندێکیان فعلى ما سبق في التأبير لە خورمای باسمان کرد گوتمان ئەو شوێنانەی کەوا گەرمن زووتر پێ ڕادەگەن کەواتە ئیوێ حسابی چ لۆ دەکرێت ئەو شوێنێکە پێ ڕاگەیشتە ئەوێ بەسەوێ حسابی لۆ دەکرێتن ئەوی کوێستانەکەی قیاسی وی لەسەوێ ناکرێت هەریەکە و بەپێی شوێنی خۆی ئەوە کە هاتوو اتحاد الجنس بوو یعنی ئەگەر بەس خورما بوو یان بەس ترێ بوو چکە هەریەکە و جیاوازە ئاگادار بن ئه باش ئەو جارێ دێنە سەر جارها دەبینێت تۆ بەروبوومەکەت فرۆشتە دایتە کەسێک بە شەرتی پێگەیشتن کە پێگەیشت یان بە شەرتی قەتعت دایە کاکە بە شەرتی دەمێ دەبی لێ بکەیتەوە دەبینێ ئەو جارێ تووشی چ بوو تووشی ئافاتێک بوو ئەو بەروبوومە بازان دەکەوتە ضمانەتەکەی دەکەوتە سەر چێ دەفەرمی ولو عرض مهلك ئەگەر ئەو بەروبوومە تووشی شتێک بوو مهلیک بوو اسمی فاعل یعنی بە هیلاکی برد بەڵێ تێناگەم ها وای ومن باع ما بدا صلاح لزمه سقيه هەر کەسێک ئەگەر شتێکی فرۆشت جا ثەمەڕ بوو زەرع بوو بەڵام بە مەرجی ئیبقای داوێ یعنی چیا کاکە من ئەو بەروبوومە دەمێ بۆ مەرجەی با بمینێتەوە کەی پێگەیشت لزمه لزم البائع لازمە لەسەر بائع چی بکات سەقی دەبی ئاوی بدا لێرە زیاتر بەس باسی بەروبوومەکان دەکرێت باسی دارەکە ناکرێ کەواتە لەسەر بایعی وایە چ بکاتن ئاو بداتن جا بایع نەرێ وڵا کاکە خۆ بەرومەکە لۆ منێ خۆ دارەکە ی تووە ئەخرەگە ئاو نەدەی وایە بەرومەکە کابرای کریا زەرەر دەکات بەس ئەدی دارەکە چ زەرەر دەکات دار ئاو نەدرێ چ لێ دێ دەبێ ئەویش زەرەر دەکات ئەو لێرە باسی بەربووم دەکەین باشە ثمار و زەرع و بەڵام بە چ مەرجێک دایە بە مەرجی ئیبقای دابووێ هێشتنەوەی لزمه لزم البائع سقی دەبێ ئاوی بدات جا هەتا پێ ڕادەگات هەتا پێ ڕادەگاتن ئێ جا سقیه قبل التخلیة و بعدها یعنی پێش ئەوەی کەواز لێ بینی تەخلیە چی یعنی پێ ڕاگەیشتووە کابرا کاتی هاتیە لێ بکاتەوە حتا پاشیشی پاشی تەخلیەش چونکە غێر قازانجی ئاودانەکەی بۆ چیە بۆ دارەکەی ئێستا بۆ نمونە هەنار ئێستا زۆربەی نارێم هەموو شوێنەکان هەندێک شوێنوانی هەنار تەواو پێ ڕانەگەیشت هەندێک شوێن هەنار ئێستا هەموو لێکرایتەوە ئایا تو کابرا برێ کاکە خلاص کە ئاو نادەم زەرەری پێ ڕادەکات چونکە ئێستا کات. ئەو دارە ئەگەر هەناریشی لێکرا تۆ پێویستی بە چیە؟ پێویستی بە ئاودان هەیە چونکە زەرەر دەکات تۆ ئاوی نەدەی ئەگەر چیە بەروبوومەکەشت لێکرتا کەلۆر قبل التخلیەتی وبعد التخلیەش باس دەکا لەو مدەیە ويتصرف مشتريه بعدها بەڵام مشتری کەنجی تصرف دەتوانێت تێبکاتن چونکە بە مەرجی پێڕاگەیشتنە ئیبقایەکەی وەنیا بعد التخلیە کە تەخلیەکەی تەواو کرد یعنی کاتەکەی پێڕاگەیشت ئەوا مشتری لە پاش ئەوی بۆ هەیە چ بکا تەسەروفی بکا یعنی چیە تەسەروف یعنی چی لێی بکات و بەرومی خۆی لۆ خۆی ببات. ولو عرض مهلك ئەگەر هاتوو ئەو زەرعە ئەو ثیمارە ئەو برن بەروبووم و کشتوکاڵە تووشی مهلیکێک یعنی شتێک بە هیلاکی برد بەڵام کەنجی بعد تەخلیەتین بعد تەخلیە چیە یعنی کابرای بایعیشی خۆی گەیاند بۆ زێ کاکە بەروبوومت پێ ڕاگەیشت بە شەرتی ئیبقام دابی هەتا ئێستا بمینێتەوە ئێستا بەروبوومی تو پێ ڕاگەیشتێ وەرە بەروبوومی خۆ لێ بکەوە لە پاش ئەو تەخلیە تووشی چ بوو مهلیکێک هات یعنی ئافەتێک هات دیدا جا ئافەتەکە کە بەردین دەتانی بکەسر ڕای بخێن بە کەس ڕای بخێن یعنی بەرد ساردیە بە ڕەد بە فەتحانی تەزرا بە کەسر چ بوو؟ کەسر ڕای ساردی سەرما سەهۆڵ سپێ دەرن سەرما لێدان بەس ئەگە بەڕەد بی بفتح الراء بی یعنی تەزرا هەردووچ ئافەنە ماشەڵڵا تەزرە لێدا هەر تێکی دەداتن سەرماش لێدا هەر تێکی دەداتن ئێ کەواتە بە هەردووکی هەر دروستە بخوێنەوە جا قیاسان لەسەر سەرما یان لەسەر بەڕەد گەرماش بە هەمان شت جاروها گەرمایەک هات لەو کاتی لێیدا دەیباتن یان بۆ نمونە جەڕات کلۆ یان خوا نەخواستە ئاگر هات ئێ چێ دەبتە ضامن فالجديد أنه من ضمان المشتري لەبەر چی کاتی هات و پێی گوتە وەرە بە خۆت لیکوە نەهات کەمتەرخەمی کرد کاتە لەسەر چییە لەسەر مشتریە نەهاتی لێ بکەی و لەسەر تۆ. ئێ فلو تعیب ئەگەر هاتوو ئەو بەروبوومە فرۆشراوە ئەگەر بە تەنیا بفرۆشرابوو بەبێ دارەکە تووشی عەیب بوو تووشی عەیبەکە لەبەر چ بوو؟ بترک البائع السقیا بایعەکە ئاوی نەدابوو غێر بەروبوومەکە ئاو نەدرێ چ لێ دێ؟ بەروبوومەکە جوان عەیبدار دەبێ دەفەرمێ فله الخیار مشتری خیاری بۆ هەیە دەتانی پەشیمان بت برێ کاکە ئەو عەقدەکەم هەر وشاندەوە پارەکەم بدەوە نیە دەشتوانی بڕوێنەوە حەسەب پێکهاتنیتیان باش ولو بیع ئەگەر هاتو ئەو ثەمەرە فرۆشرا قبل صلاحه پێش ئەوەی کە پێ بگاتن یان پێ ڕابگا بەڵام بەچی بمەرجی قطعه بە مەرجی چی دابووێ کاکە من ئەو پەسیرەم دایتە تو بۆ مەرجێ کەوا چ لێ بکەی بۆ نمونە لێ بکەیتەوە بەڵام ولم یقطع حتی هلک نەهات لێ بکاتەوە ئافەتێک هات لێی دا بە هیلاک چوو فالاولى بكونه من ضمان چێ مشتری چونکە ئێستا مشتریە پێی گوترایە کاکە تۆ بە شەرتی قەتعم دالو نهاتی لێ کەیتەوە و ئەوەش کەم تەرخەم نەبوو ئاگادار بن ناوی بایع لێرە مقصر بی نابی بایع مقصر بیتن چونکە حتا لە مەسەلەی سەقیەکە گوتمان ئاودانەکە لەسەر چییە؟ سەر بایعی بوو وەنیە؟ بەڵام ئەدی گەر هاتوو ئاو نەما یەک ئاوی بۆ دەهات ئاوەکە وشک بوو ئێ خۆ مەعقولە تو بەروبوومەکە تورەشتێ بچی ئاوی لۆ بکڕی ئەگەر کەمتەر خەمی خۆی نەبوو نەبوو ئەو کاتی ناکەوتە سەر بایعی چۆ خۆ ناچی ئاوی بکڕیتن بەربوومی وەنیە کابرا جاروا داری خۆی کە ئاو نەبیتن ئاو نادا وەنیە کەواتە با دەبێ ئاگاداری کات و ئەگەر گوتی کاکە با نەفەوتێ بڕۆ چم بۆ بکە ئاوی بکڕە بۆ نمونە ئەو مەبەستمان لەوەیە لە حالەتێک گەر ئاو هەبی کەمتەرخەمی کرد ئاوی نەدا ئه ولو بیع ئەگەر هات و فرۆشتی ئەو بەروبوومە یان ئەو کشتوکاڵی فرۆشت پاش ئەوەی کە پێگەیشت بوو دەفەرمێ یغلب تلاحقه تلاحق یعنی چە بەڕێزان ئێستا هەنجیر تەبیعەتێکی وایە ئەوڕۆ پێگەیشتیا ئەوڕۆ وەزبەکی لێ دەکەوێت سبەی وەرە وەزبەشکە پێ ڕادەگات هەندێک شت ئەوها یانی هەتا ئێستا چ پێت دەرێن زۆر ئەوانە بامیە وایە تەرۆزی وایە خیار وایە تەماتە عادەتی وایە ئەوانە هەمووی ڕۆژانە هەیە لێ دەکرێت و یان دوو ڕۆژ جارێک لێ دەکرێتەوە ئەوە بەپێی زۆرەکان دەگۆڕدرێ کابرا دێ بەروبوومی هەنجیر ئەمڕۆ دەفرۆشی بۆ نمونە دەڵێ کاکە وەرە ئەوڕۆ هەرچە هەنجیرێک پێ ڕاگەیشتیا ئەمن ئەوڕۆ دەدەمێ کەواتە دەبی کەنجی بێ لێکەیەوە دەبی ئەوڕۆ بێ لێکەیتەوە نەوە کەم تەرخەمی بکەوی سبەینێ بێ چونکە ئی سبەینێ چ پێ ڕادەگا ئی وەزبێ نوێ کاک خۆم وەزبێ نوێم نەداییە. ئەو عادەتیان وایە ڕۆژانە ئەو بەرومە چ لێ دێ؟ تەلاحوق دەکا یانی ئی نوێ پێ ڕادەگاتن. و اختلاط حادثه بالموجود نوێیەکە دەگەر کەونەکەی چ لێ دێ؟ تێکەڵ دەبی. لێک ناکرێتەوە کاکە چیان ئەوڕۆیە چیان دوونەیە کەتین بۆ نمونە هەنجیر. وقثاء تەرۆزی جا تەرۆزی و خیار و ئەوانەی کە هاوشێوەی نا دەفەرمێ لم یصح ئەوانە صحیح نییە لەبەر چی چونکە توی ئەوڕۆت فرۆشتیە ئی نوێشی چیە هاتە سەری ئەوە نابیت. الا ان یشترط یان یشترط علی المشتری قطع ثمره مەگەر ئەگەر هات و گوتی کاکە قەیدی نێتە بڕۆ بڕۆژ دێ کوا کاتی بایع تەنازول دەکات دەرێ کاکە دێ ئەڵەوە ئەو ڕۆژ با ئەوەشت لۆ چوو بێ دەی الموجود کاکە ئەوی ئەوڕۆ حاضر بوو وەرە هەموو دەدەمێ. ولو حصل الاختلاط فيما يندر فيه ئەدی لەوانەی کە نادر وایە تێکەڵ دەبی نادر یعنی یعنی هەموو جاروانیەک ئەوانە تێکەڵ یەکتر بن. فيما ينظر فيه الاختلاط فالأظهر أنه لا ينفسخ البيع چونکە ئەوانە کەم وایە تێکەڵ بێ ئی نوێ دەگەر ئی کەون چ لێ بێتن تێکەڵ بێ ئەوە فەسخ نابێ بل يتخير المشتري مشتري متخير دەبێتن خياری بۆ هەیە بين الفسخ والإجازة ئەگەر فإن سمح له البائع بما حدث ئەگەر بائع گوتی کاکە دەیاڵا ئەو نوێیانەش تازە پێڕانەگەیشتیا ئەوانەش لۆ دەرێ سقط خیاره فی الاصح خیاری نامێنێ بەچ خیاری نامێنێ پشیمانبوونەوە ها چونکە قازانجی کردیا ئی خۆی هەبوو نوێیەکەشی بە هەدیە پێ بەخشی ئێوە قازانجی کردوە نیە خیاری نامێنێ ئەو کاتی خیاری بۆ نییە دەکرێ پەڕ یان پارچە زەویەکی گەنم گەنمەکە پێ ڕاگەیشتیا بەس هێشتا نەدوروایتەوە بفرۆشین بە گەنمی حازر گەنمی پاک کراوە یان بۆن منە ڕوتەب ڕوتەب خورمای تەڕ هەیە بەسەر خورما بە قسمی بگۆڕینەوە یان ناکرێتن ئەو محاقەلە و مزابانەی پێ دەگوترێتن دەفەرمی ولا یصح بەڵام ئەو لێرە بەیعە ئەو بەیعە گۆترەی پێ دەگوترێ ئاگادار بن چونکە بەیع العرایە ئێستا دوایی و دێتە سەرێ لەوێ ڕێ دەدا ئەوێ قرساندنە گۆترە ئەوی ئێستا باس دەکەین چیە؟ گۆترە گۆترە یانی چیە؟ دیارە هەر لە خۆ سەیرێکی کاو دەریاڵ گۆترە بوون دەیا بەس ئی بەیع العرا ئێستا کە دوای وی دێنە سەیر چکە لەوێ ڕێ دەداتن ئێ خۆ هەردووکیان سەیر دەکەی کە ئەنەمە بەیعەکان چی یەکن بەس ئی دووەمیان قرساندنە قرساندن چیە؟ سەیر دەکەی تەقدیر دەکەی ئەتوو جا تەقدیر وایە جارە شتێکی کەم زیادە یان شتێکی کەم کەمە فەرقەکەی هەندی نا بەس گۆترە نا وەڵا گۆترە جار وا قازانجی باش دەکەی جار وا هێشا زەرری باشە چونکە شتی گۆترە زۆر بە جوانی دیار نییە دەفەرمی ولا يصح بيع الحنطة گەنم في سنبلها هەر لەناو گوڵەکانی بصافية بچی بەچ بگۆڕی گەنمێکی درواوە و حازر و صافی و هەمووی داندرایە وهو محاقلە ئەوە چی پێ دەگوترێ محاقلەی پێ دەگوترێ هەروەها ولا الرطب علی النخل خورمایەکی تەڕی لەسەر دار خورما بە چ بگۆڕیوە بتمر بە قەسپێکی وهو ئەوە چ پێ دەگوترێ مزابەنەی پێ دەگوترێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حدیثی الصحیحین جابری کوری عبدالله دەرێ نهى رسول الله صلی الله علیه وسلم عن المحاقلة والمزابنة لە مەذهەبی شافعی ئەوهایە محاقلە ئەوەیە ئەتوو پارچە زەویەکت هەیە ئەو پارچە زەویە برن چی پێ دەڵێن پەڕە زەوی نازانم چی پێ دەڵێن نەبوو گەنم گەنمەکە پێ ڕاگەیشە بەس نەدروایتەوە درێ کاکە ئەوەندەی فەرمووم بەچەندی بە گۆترا بەوەی کە دراوەتەوە وەرە با بگۆڕینەوە یان بەیع ئەوە ئەوە پێی دەگوترێ محاقەلە ئەوە لە گەنمیە بەس مزابەنە لە چیا لە خورمایە بەروبوومی خورمای تەڕ لەسەر دار بەچێ بە قەسب کەوا حازرە. ئە ويرخص في العرايا عرايا ڕێی پێدرایە عرايا جمع دەفەرمی عریە وهي ما يفردها مالكها للأكل يعني خاوەنەکەی جیاواز دەکاتەوە بۆ مەسەلەی خواردن ئەوە مەبەستیا ئێستا باسی هۆکارەکەش دەکەین لەبەر چیەوە ڕێی پێدرایە لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم دائما ئەوانی قەدیم خورمای هەرگیراوی پاریان هەبوو خورمای نوێش دائیمەن خەڵک حەزی لە چیە؟ لە خورمای نوێ دەهات دەگۆ کاکە من ئەو ئەوەندە خورمایەک کەونەم هەیە ئی پارەکە وەرە حەزم لێ بەس بم گۆڕیەوە بۆ ئەوەندە خورمایەک کەوا لەسەر چیە؟ لەسەر داریە لەسەر دار خورما هێشتا ئی نەکردبووە بەس حەزی لێ بوو کابرا شتی نوێیە وەنیا ئە زانەوە چۆنە دەفەرمای ويرخص في العرايا. لە عەرایە ڕێی پێدرایە بەس عەرایە قرساندنی تێدایە غەدار بن. ئێ وهو بەخۆی تەعریف دەکا عەرایە چیە؟ بەیع الرطب علی النخل فرۆشتنی خورمای تەڕ لەسەر دار بەس شڕح دەفەرمون خەرسەن خەرسەن یعنی چیە؟ یعنی قرساندن بیقرسێنی یعنی چە قرساندن؟ قرساندن بەخۆی مەجموعەکان شارەزانە مەسەلەی قرساندن دێ سەیر دەکاتن خورماش بەخۆی تەبیعەتی وایە چ پێ دەنێ گوشیەکان هەمووی شۆر دیارە یعنی ماشەڵا زۆر جوان دیارە سەیر دەکاتن دەڵێ کاکە ئەمە دەیقرسێنم بە تەقدیری من ئەوەندە نازم خورمە بە کیلۆ بە چیە بە تەنەکەیە بە زەمبیلە نازم چیە بە سەلەیە ها بە کیلۆ دێ تەقدیر دەکات دەرێ کاکە ئەوەندە خورمای تەڕە ئەگەر لێ بکرێتەوە وشک بکرێتەوە بۆ منە ئەوەندەی دێ دەردەچیت ئەوە دەقرسێنیتن بە قرساندن دیار دەکاتن بتمر في الأرض تمر یعنی قەسب وەنیە لەسەر زەوی أو العنب في الشجر ترێیەکە هێشتا بە دار مێوی وەیە بەڵام بە چ دیسان خەڕسەن دیسان دەقرسێنی بە چ بە زەبیب بە مێوش لێ سەیر دەکا کاکە ئەوەندە ترێی کە تو باسی دەکەی کە بە دار مێوی وەیە ئەگەر لێ بکرێتەوە وشک بکرێتەوە بۆ نا تەنەکەک دەردەچی بە تەنەکەیەک زەبیبی چ لێ دەکا دەگۆڕتەوە. ئیمامی موسلیم دەگێڕتەوە دەفەرموێ، ورخص فی بیع العریة ان تباع بخرصها، خرص یانی قرساندن، یأکلها اهلها رطبا، خەڵکەکە حەزی لێ بوو بە تەڕی بیخواتن نەک ببتە قەسپ و ڕەق ببێ مابتەوە. عینەبیش بە هەمان شت دەرێ قیاس لە سەروی کراوە، بەڵام ئاگادار بن ئەو ڕوخسەت پێدانە دەفەرموێ فیما دون خمسة اوسق، اوسق وسق یانی بار یانی کەمتر لە پێنج باران یانی چار بار ڕێی پێ دەدرێتن هەتا چار باری ڕێی پێ دەدرێ ولو زاد ئەدەگە زیاتر بوو لە حديث هاتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم أن النبي صلى الله عليه وسلم أرخص یان رخص في بيع العرايا بخرصها بە قرساندنی فيما دون خمسة أوسق کەمتر لە پێنج بار کەمتر ئە ولو زاد ئەدێکە زیاتر بوو دەرێ في الصفقتين ئەگە دوو سەفقە بی یعنی سەفقەکان جیاوازن معامەلەکان جیاوازن دروستە جازە یعنی لە یەکیان چار لە هیچ کەسەن چار کەمتر لە پێنجی ئەوە دروستە دەبتە هەشت هەشت لە پێنج زیاتر یان نا بەس چەند سەفقەیە دوو سەفقە ئەوە دروستە ئەوەش دەبینی کابرا دەری کاکە وڵی من بە بەو چار بارە احتمالە بەش بە کەلکی من نا تێر نابین وەنیا پێویستمان بە زیاترە بڕۆ سەفقەیەکە بکە چاریت کەش دەوێ وەگرە دەبتە چەند ئەوە دەبتە هەشت بەڵام سەفقەکانیان جیاوازە ئەوە جائزە ئاگادار بن بەڵام ئاگادار بن بەڕێزان بۆ یشتەڕەت التقابض غێرەوە ڕەبەویە بە مەرجە تەقابض تەقابض کو دەکرێت یەکەچیان لەسەر دارێ یەکەکیان لە زەویە تەقابضەکە کووە بتسلیم التمر كيلا تەمرەکەوە بە چیلۆ وەردەگرێ ئەوی کە قەسپەکەیە بۆ نمونە ئەو ئەوەندە چیلەیە ئەدی ئەوی لەسەر داریە والتخلیة في النحل في النخل کابرا کاکە ئەو بۆ بەری بوویت و تەواو بەسێ جارێ لی ناکاتەوە تەخلیە دەکات تەواو یعنی مولکی بائعی ناما بۆ مولکی چێ ئەو کەسێک کەوا کڕی ئه بەس ئاگادارن ئایا بەیع العرایا لە هەموو شت کەش دەبی ڕێی پێدرایە والأظهر أنه لا يجوز في سائر الثمار بۆ شتی تکا نابێ لە خۆخ و مشمش و لۆز و نازانم وانە گارەجیان هیچیان نابی کەواتە لە چەند شت ڕێی درابوو خورما ترێ بەس ئەو دووە یعنی قەیسەکەی بچی کارە بقرسێنی لە مقابل دواتر کە هیچ بوویتە دەکە توای کا قەیسی هیچ دەبتە وایە ئێستا دەکرێتە چ پێ دەڵێن نەخێر بەس لەو دوو شتە ئاگادار بن حەدیثەکە بەس ئەو دوو شتەیە لە نەسەکە بە نەخل بە ڕوتەب هاتیە بە تەمر هاتیە خورما قیاسی عینەبیشیان لەسەروی کردیە قیاسیان لەسەروی کردیە ئایا ئەوە خاصە بە فەقیران نەخێر خاص نیە بە فەقیران وانه لا یختص بالفقراء و هەرچەندە لەوە سەردەمی پێغەمبەر سەلام فەقیرەکان چون شکایەتیان کردووە تیان پێغەمبەری خوا تا خورمای نوێ پێ ڕادەگات و ئەمە خورمای کەونن هەیە ئەگەر بکرێ ڕێمان پێ بدرێتن خورمای قەسبی بەچ بگۆڕینەوە بە خورما پێغەمبەر ڕێی بێواندا ئەجا زانایان دەفەرموون ئەوە ئەگەر چیش سەبەبەکە خاصە بەس لەفظەکە عامە هەمووی دەگرتەوە حتا دەوڵەمەندیش دەتوانن ئەو جۆرە ئیشەی بکەن. اختلاف المتبايعين بەڕێزان دەبینی جار چەند شتەک دەکڕی چکە واخیر دەرس لە کتاب البیع خلاص دەبێ بەیع ان شاء الله دواتر دەچینە سەر نیکاح بە ئیزنی خوای گەورە. اختلاف المتبايعين متبايعين ئەگەر هاتوو کڕیار و فرۆشیار ئەوەیان کەتە مابەینێ کێشە. باب اختلاف المتبايعين بەڵام چەند نوعە کێشە هەیە بەڕێزان. یەکەم شت اذا اتفقا کڕیار و فرۆشیار ئیتفاقیان هەبوو ڕازی بوون علی صحة البیع یعنی بەیعەکە گوتیان کاکە کێشەمان نییە ئەمە بەیعەکە دروستە ثم اختلف پاشان خلافیان دروست بوو لەسە خلافەکە دروست بوو فی کەیفیەتی لە چۆنیەتیەکەی چۆنیەتیەکەی وەکو چی دەفەرمێ کە قەدری ثەمەنی یەکەچان گۆتی باع گوتی کاکە من بە 10 درهەمم فرۆشتیا مشتری دەنێ ئەم بەنۆم لێ کڕی. نا تو نۆت گۆ ئەو دەرێ نا ئەمن دەم گۆ چارواش تو هەیە ئەستا تا منێکی هان زیاترە دەبی بایع زیاتر نیە چکەی مشتری دائما حەز دەکات چ بی کەمتر ئەو گوتی کاکە من بەدەم فرۆشتە تو نا ئەتو بە نۆت دایتە من ئێستا مشکلیان لەسەر بەیعەکە هەیە ئەوانە لەسەر بەیعەکە نیتیان بەس لە کەیفیەتی بەیعەکە کە قەدری ثەمەنەکەیە ئەندازەی پارەکە لەوێ خلافیان هەیە ئێ ئەو صفته صفەتەکەی صفەتەکە یعنی بۆ نمونە وەکو چێ یعنی بۆ نمونە ئەو دەرێ بە دۆلار بوو ئەتو گوتت دە دۆلار بایع دەرم بە دە دۆلارم داتوو ناکاکە بە دە هەزارت دایتە من ئێ دۆلار لە چێ هەزار لە چێ ئەگەر دە دۆلار بی بە ڕۆژگاری ئەمە ڕۆمان تقریبا دەکات 14 هەزار وەنیە 4000 زیاترە ئایان جاروا لە بە خوردە و بە ئەوەش ئا ئەویل ئەجل تۆ نەتگۆ بە قەرد نام گوتم بە حازری بایع دەرێ بە حازریم گوتیا مشتریک دەرێ بە چێ ناتو بە قەردت گوتیا ئەو قەدرەه قەدرەه بایع دەرێ ئەم گوتم بە پێ تا پێنج ڕۆژی بە قەرد بە نا گوتە تا دە ڕۆژی دائما مشتری لە شتانە چی هانا زیادەکەیە ئێ ئەوە لە قەدری ئەجەلەکەیە ها ینی تا چەندی ئەو قەدری المەبیعی قەدر المەبیع چی ئەو جارێ یعنی بۆن من ئەو دەرێ کاکە من ساعێکم فرۆشتە تو بە درهەمەک مشتری نادەرێ دوو ساع بوو بە درهەمەکی کیلۆیەکم بۆ دەیدایە نا دوو کیلۆ بوو بە درهەمەی ئەوەش دیسان خلاف لە قەدری مەبیعەکەیە بەڵام وەلا بەینە کەسیشیان شایدیان نییە ئێ چ بکەم دەفەرمێ تەحالەفە هەردووک سوێن دەخۆن پێغەمبەری خوا دەفەرمێ الیمین علی المدعى عليه ئێستا هەردووکیان مدعین و هەردووکیان مدعى علیهیانە وانیە چونکە غێر ئەو لەسەرویتی ئەویش لەسەر یان لە هەمان کات مدعینە لە هەمان کات مدعا عەلەیهیشن هەردووشین چ دەکەن بەڕێزان دەفەرمێ فیحلف وتی تحالفا بە چۆن سوێن دەخۆن دەفەرمێ فیحلف كل على نفي قول صاحبه وإثبات قوله هەر یەک لەوانە لە کڕیار و فرۆشیار دێن سوێن دەخۆن سوێندەکەشیان کووە بەڕێزان ئاگادار بن ئێستا بەخۆی باسی عیباڕەتی سوێندەکەش دەکاتن یەکەک دەبی یەکەم جار نەفی ئەوەی کە بایعی دەکا و ئیثباتی قەولی خۆی دەکا کە بە چەندی دەڵێ دایتە من بەڵام بەچێ دەست پێ دەکەین بە بایع یان بە مشتری ئێستا باسی سوێندەکەی بەخۆی دەکا من نامەوێ بڵێم دەرێ وەیەبدەو بالبایع ئەسڵ وایە بە بایع چکا بایع عادەت وایە چیە ئەو جانبە قوی ئەو عەرزی کەلوپەلی خۆی کردێ دەفرۆشیتن وفی قول بالمشتری نەخێر مشتری ئەو ئەو چوە کڕیتی وەنیا لەوی دەست پێ دەکەی وفی قول يتساويان واکو یەک چیان دەست پێ بکات دروستە بەڵام لێرە دەفەرمێ فيتخير الحاكم مادام متساويان حاکم دیاری دەکە حاکم دەرێ کاکە بایع تو پێش وەخت بخۆ یان مشتری ئەتو پێشوەخت سوێندی بخۆ لێرە حاکم بڕیار دەدا وقیل یقرع قیل یە دەرێ قورعەی دەکەن دەزان بەڕێزان ئەو هەموو کێشە لەسەر چییە لەوانەیە ئێستا خەڵک برێ باشە ئەو چییە بایع و مشتری و متساوینە و قورعەیە کورە بابا خەڵک لە وەختە سوێندی بە ئاسانی نەدەخوارد تو چی ئێستایە ئێستا نەتگوتێ سوێندی بخۆ دەستنوێندە دۆ دەخوا ئەوە نیشانەی ئەوەیە جاران سوێندیان ناخوارد بۆیە ئەو خلافە بۆ مە دروست بە بەوی دەست پێ دەکا نا بەوی دەست پێ دەکا نا وەکو یەکن نا حاکم دیار دەکا نا قورعە دەکرێ. نەیان دەخوارد سوێن لەسەر کەلوپەل. ئێستا ئێستا ماشاءاللە سوێندەکەی دەخوا و تەئکیدیش دەزانی سوێندەکەی درۆیە. ئەوەیە کە بەعی خۆی تووشی مەهلەکەت دەبا. ئه. ئەوە ئە. والصحيح صحيح لەسەر ڕەئی صحیح چیە؟ أنه يكفي كل واحد يمين صحیح ئەوەیە هەر یەک لەوانە سوێندێک دەخواتن. سوێندەکەش چۆن دەخواتن بەس فيتخير الحاكم لێرە زیاتر حاکم بڕیار دەداتن کاکە حاکم دیارەکە هاتوو بخۆ سوێند پێش وەخت یان نەتوو بخۆ. سوێند خواردنەکە چۆنە بەڕێزان أنه يكفي كل واحد يمين یەک سوێند دەخوا هەر یەکیان یەک سوێند دەخۆن بەڵام ئەو سوێندە دەبی دوو شتی تێدابی. یەکەم شت تجمع نفيا خۆی ئێستا عیبارەتەکەی بخۆی دەڵێ و إثباتا نەفیا لە بۆ قەولی بەرامبەری ئیثباتە لە بۆ قەولی خۆی بەڵام چیان پێش دەخاتن ئیثباتەکە نەفیەکە دەفمە يقدم النفي نەفیەکەی پێش دەخات فيقول بۆ نەبایە ئەوها دەڵێ ما بعت بكذا ولقد بعت بكذا سوێند بەخوا بە نۆ درهەمی نەمدابووە توو بەڵکو بە دە درهەمی دابوومە توو. بە نەفی دوایی بە چ؟ ئیثبات. ئەدی مشتەری چۆن سوێند دەخوا؟ سوێند بەخوا بە دە درهەمی نەتدابووە من ئەوە نەفیەکەیە بەڵکو بە چەند دابووە من؟ بە نۆ درهەمی. دائما نەفی لە پێشتر ئینجا ئیثباتەکە هەردووکیان وەکو یەک. باش ئەگەر سوێندیان خوارد چ دەبێ و کاتی؟ وإذا تحالفا هەردوو سوێندیان خوارد فالصحيح أن العقد لا ينفسخ بە مجرد سوێند خواردنەکە عەقدەکە هەر ناوەشێتەوە. دین سیر دەکەین بل إن تراضيا ئەگەر ڕازی بوون دەی کاکە دەی دەبا پێک بین دە قەیدینە ها نۆنی مامۆستای گوتی ئەگەر ڕازی بوون ئەوە دروستە وإلا ئەگەر هێشتا هەر مصر بوون ڕازی نەبوون دەفەرمێ فيفسخانه هەردووکیان فەسخی دەکەنەوە ئەو دەرێ کاکە ئەو من هەر مۆشاندەوە دەرێ هەر مۆشاندەوە یان ئەو أحدهما یەکەچیان هەر دەوەشێنتەوە أو الحاكم یان چی هەر دەوەشێنتەوە؟ حاکم هەری دەوەشێنتەوە. قیلێک دەفەرمێ إنا يف إنما يفسخ الحاكم إنما ئەداتی قەسرە بەس حاکم بۆی هەیە لەسەر ئەو قیلەی. باش ئەگەر هەریان وەشاندووە چ دەبی؟ دەبێ ثم على المشتري رد المبيع مشتری دەبی ئەوەی کە وەریگرتە کەلوپەلەکەی بینتەوە. باش ئەوجا لێرە مەمشکلەش کەمان هەیە. ئەی ئەو کەلوپەلە مایە نەمایە؟ مەڕەکە کڕیتی مەڕەکەی کوشتۆ وەڵا چتە ناو مەنزەرێ و لەوانە میوانی دەعوەت کردبوون و دەی سەیر دەکەین بەڕێزان. فإن كان وقفه ئەگە کردیە وەقف وەقف پەشیمانی تێدا نیە ئاگادار بۆی نیە بچێ پەشێمام تۆ بیجڕتەوە باش ئەگە وەقفی کردبوو یان اعتقه اعتاق بۆ چیە بەس بۆ عەبدە عەبدەکەی کڕی بوو هەستا بوو یەکسەر چی لێ کردبوو ئازادی کردبوو ئەو باعه چی لێ کردبوو فرۆشتبوو ئەو کاتەبە مکاتبەی لەگەر کردبوو مکاتبە وێ بڕۆ خۆت ئەوەندە پارەم بدێ دواتر ئازادت دەکەم ئێ ئەو ماتە یان دەبینی مردبوو بەرێ تیدانی لە کنەنگۆ دیارە نوسخی تر تیدا هەیە یا مکاتبەیەک یان مرد عەبدەکە مرد مەڕەکەی کڕی بوو مردبوو نەمابوو چ دەکا لەو حالەتەی خۆ بایع یعنی دەستی لە هیچ هیچی نەدرێتە بە دەستی ئەدی مەبیعی من کاکانی ئەی فرۆشتمەتەوە تفهم لزمه قیمته لازمە لەسەر فرۆشیار چی بداتەوە قیمەتی مەبیعەکەی کە فەوتایە بدات و چێ بداتە بائعی بە چ قیمەتێکیش وهي قیمته یوم التلف لەو ڕۆژێک کە بە تەلەف چووە نەک لەو ڕۆژەی کەوا عەقدەکەیان کرد. ئەوڕۆ چەندە کە نیزاعەکە دروست بە دەبی بۆت بگێڕمەوە سعری ئەمڕۆ فی اظهر الاقوال ئەو لە اظهر اقوال ئەوهایە. باشە دێگر مەڕەکەی لێ وەرگرتبوو مەڕەکەی هینا بۆ مارێ لە مارێ مەڕەکە لاق شکاو وەنیا سیارێکی کڕی بوو سیارەکەی هینا بۆ لە ڕێگا دەعمەچی کرد شقتێکیان لێدابوو ئێوە نەقسە عەیبە وەنیا ئێ خۆ تۆ بە نەقسۆ لۆ کابرای دەبەیەوە ڕازینە وإن تعیب دەفەرمێ رده مع ئرشه دەگێڕتۆ لەگەر چێ ئەو زەرەرەی کەوا لی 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 کەتیا دەبی بیداتەوە. ئەدی گەرە کابرا جارها دەبینی مشتری مردبوو واریثەکانی لە جێی بوون. دەفەرمێ واختلاف ورثتهما کهما کهما وەکو بابی چاک یعنی سەر لەنەوەی ئەوەی کە دەگە بابمان کرد دەگە چێ دەکرێ؟ دەگە ویراسەکە نفسی شت ئەو معاملات هەموو دەگەوی دەکرێت فەرقی نیە حساب کە لە جێی بابی چیە باش ئەوە هات و بەیعەکە صحیح بوو مشکلە لەسەر بەیعی نەبوو بەس لەسەر سیفەت کەیفیەتەکەی مشکلەمان نەبوو ئەدی ئەو جارە هەر لەسەر ئەسلی بەیعەکە مشکلە بوو مشکلەکە چ بوو؟ ولو قال بعتكه بكذا ئەمن ئەو شتەم فرۆشتە تو بۆندەی فقال مشتری گوتی نا وهبتنیه وڵا داد بوتە من بێ پارە وهب یعنی بەخشین بێ پارە ئێوە یەک بەیعە یەکەکیان هیبەیە وەنیا هەدیە دووشتی جیاوازە چ دەکە لەو حالەتەی دەفەرمێ فلا تحالف ئەو تحالفەی وەکو جارێکەم باسمان دەکرد ئەو هانیە بەڵکو چیە بل يحلف كل على نفي دعوى الآخر بس نفي دعوى نەک نفي دعوى و إثباتی ئی خۆت بەس نفي دعوى نفي دعوى چۆنە دێ بایع چ دەڵێ واللهی فرۆشتومە تو ئەوەندە کڕیار دەرێ چ واللهی بەخشیتە من. یانی پێویست بە پێچەوانەکەی نەفیەکەی لێرە ناکا دعوە الآخر فإذا حلفا ئەگە هەردوو سوێندیان خوارد رده مدعي الهبة غير کابرا گوتی فرۆشتتمە تو ئەویش دەرێ ناوەڵە بە هەدیەت دایتە من مەجبور دەبێ ئەو جارەی هیبە ئەوەی کە دەڵێ هیبێ بە هیبەت دایتە من دەبی چ بکا بیگێڕتەوە بۆ چێ بگێڕتەوە بۆ خاوەنەکەی بەڵام بزەوائیده هەر زیادەیەکی هاتە سەری مەڕێکت هینایە ئەو مەڕە قەڵەو بووە ئەوە زەوائیدی متصلە زایە ئەوە زەوائیدی منفصلە دەبی بیگێڕتەوە. ئێ ولو ادعى صحة البيع والآخر فساد ئەو جارە مشکلە لەسەر بەیعەکە یەک دەرێ بەیعەکە وڵات دروستە یەکێ نا بەیعەکە فاسدە دەبینی شەرتێکی فەسادی کە تەمابینێ چ دەکرێ لە بەڕێزان فالأصح تصديق مدعي الصحة بيمينه قسەی چیان پێش دەکەوین ئەوەی کە دەرێ بەیعەکە دروستە چونکە ئەسڵ وایە بەیع چ بی دروست بی بەڵام بە چ مەرجێک سوێندیش بخوا بایع دەرێ کاکە بەیعەکەمان دروستە دەبی بایع سوێندی بخوا مشتری دەرێ کاکە ئەو بەیعەکەوە کردمان دروست بوو بەڵام بایع دەرێ فاسد بوو چێ گوتی دروستە مشتری کاتە مشتری لێرە چ دەکا سوێند دەخوا چێ گوتی دروستە بەیعەکە ئەو سوێندی دەخوا کە سوێندی خوارد لە بۆ وی دەبی چێن ئێ ئاخر شت بەڕێزان ئەوە سەترە ولو اشترى عبدا عەبدێکی کڕی بردیۆ مارێ دوای هینایتەوە بەڵام چۆن هینایتەوە فجاء بعبد معیب چۆ عەبدێکی کەی هینا عەبدە چیە معیبە سیارێکی کڕی بوو بردیوە سبەینێ هاتەوە سیارێش کەی هینا وەڵا عەیبدارە فقال البائع ليس هذا المبيع کاکە ئەوە من فرۆشمە تو ئەوە هەو نییە لێرە قسەی کێ بەڕاست دەندرێ؟ دەفەرمێ صدق البائع بيمينه بائع ئەگەر سوێندی خوارد تەواو وفي مثله في السلم بەڵام لە سەلەم بالعکسە يصدق مسلم مسلمەکە کە مشتریەکە یعنی و کەسێک کە مسلم یعنی و کەسێک کە سەلەمەکەی کردیان سەلەم ئەغلب وایە کەسەکە دەیکاتن في الأصح ئەو بە پێچەوانەیە دەبتە کەسی دووە. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.